وەزارەتی سامانە سروشتییەکان لە ئیدارەی سۆران گۆڕانکاری لە بڕ و خشتەی دابەشکردنی ئەو نەوتەدا دەکات کە حکومەتی ناوەندی ڕەوانەی هەرێمی کوردستانی کردووە. لەگەڵ ئەوەی ئیدارەی سۆران و قەزا و ناحیەکانی ناوچەیەکی ساردن و لە وەرزی زستاندا پێویستی زیاتریان بە نەوت و سووتەمەنی هەیە، هاوکات بە بڕیاری وەزارەتی سامانە سروشتیەکان دابەشکردنی نەوت لە ناوەندی ئیدارەی سۆران و قەزاکانی ڕەواندوز و خەلیفان وەستێنراوە و دابەشکردنی نەوتەکە گواستراوەتەوە بۆ دەوروبەری هەولێر. ئەگەر دابەش نەکرێتن بێگومان بە پێی ژمارەی دانیشتوانە وەکو باسمان کرد ئێمە ئەگەر 29هزار و شتێک هاوڵاتی وەریگرتووە نزیکەی 47 هزار هاوڵاتێکیش دەمینێت چکە تەواوی دانیشتوانی داری سەر بەخۆستان نزیکەی 87 هزار و شتێک خێزانن بەڵام ئومێدمان وایە کە ئینشاءڵا بڕیاری دابشکردن لێرە بێتن و. تاوەکو ئێستا لە سنووری ئیدارەی سۆران تەنها 29 هەزار خێزان نەوتیان وەرگرتووە، دوای بڕیاری ڕاگرتنی دابەشکردنی نەوتیش لە سنوورەکە 48 هەزار خێزان بێبەش دەبن لەو نەوتەی حکومەتی ناوەندی ڕەوانەی هەرێمی کوردستانی کردووە. سنووری جوگرافیای سۆران ناوچەیەکی سارد و بەفراوییە، بۆیە هاوڵاتیان پێویستی زیاتریان بە نەوت هەیە لە چاو ناوچە گەرمێنەکان. هاوڵاتیان دەڵێن حکومەت نادادی بەرامبەریان دەکات و دابەشکردنی نەوتی لە کوێستانەوە بردۆتە گەرمێن. ئەمە وەکو هاوڵاتیان دەبینین جۆرێک لە ناعەدالەتی تێدایە لەبەرئەوەی ئەو شوێنانەی کە ساردن حەق وایە پێش شوێنەکانی تر نەوتەکەی دابەش بەسەر دابەش کەرچی بۆ بامان هەستمان کردو کە ئێستا معلومات هەیە کە بۆ هەولێر و بۆ شوێنەکانی دیکە دەگوازرێتەوە حەق وای ئەو شوێنای کە ساردن نەوتی پێ بدرێت نەک ئەو شوێنانەی کە گەرمن سڕان پێش بخرێت و ئەوانی دیکە دوا دوا بخەن. لە ئێستادا بۆ مەنتیقەیمان مەنتیقەیەکی زۆر گرنگە ساردە بەفراویە باراناویە بەڕاستی دەبین لە ئێستادا نەفر بۆ سێیەمین جار تەوزیع کرابا ئێستا ئەو بەشە نەوتەی کە لە عێراقەوە ڕاهاتووە لێمان دەخورێ بەڕاستی ئەوە جێی نیگەرانیە. هەروەها داواکارین کە حیسەی مە نەنێنە مەنتیقەی شکا کە دەرێن لۆ هەولێرێ نێرن نازانم لۆ چنرێ داواکارین حیسەی مە بدرێتەمە لەبەرەوەی مەنتیقەی مە ساردە. لە دەستپێکی هاتنی وەرزی سەرما و زستانی ئەمساڵ حکومەتی ناوەندی بڕیاریدا هەر خێزانێک بڕی 200 لتر نەوتی بە 50 هەزار دینار پێ بدرێ. بڕیارەکەی بەغدا لە هەرێم گۆڕانی بەسەردا هێنراوە و ئەو بڕە نەوتەی بەغدا دەینێرێت هەر خێزانێک تەنها 100 لتری پێدەدرێت و نرخەکەشی 32 هەزار دینارە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.